دەوڵەتێکی کورد بنەماڵەیەکی کورد سەرۆکی کورد شتێکی دەستکەوت ئەوانیکەی لە ناو بەر خۆی ئیتر هەتا ئەوەی ئەوە مێژوو نیشانیا و ڕاز نییەوە دژمنانی نەتەوەی کورد لە پێشەوە لە بەهێزترینیانە لە ڕێی خۆڕێخستنیان لەگەڵ ئەوانەی کە لەو بەهێزتر ئەوجا وردە کێ لە هەموو لا بەهێزترە لەو ئەدەن تاێنە سەر دوایی ئەو کەسەیەکەوە لە هەموو کەسێ زیاتر پشتی گرتوون ئەوجا ئەگەشتایەوە ئەمە مێژووی کورد وهاتێت